بله کاموک لە سەردەی پرۆگرامە ئاماژەمان پێکەکەم ڕۆ هەشتی مارس و بە ڕۆژی جیهانی ژناندا لە هەڵبەتە لە تۆریەکەممانە گفتوگۆ لەسەر ئەم بابەتەکەین وەک زانی ئەو ڕۆژە جیهانیانی کە دانرێت لەلایەن ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکانەوە دانرێت بگومانەمە گرنگێکی خوانە هەر یەکە لەو ڕۆژانەی کە دیاری کراوە ئەمە بە شێوەیەکی گشتی باس لە ڕۆژی جیهانی ژنانەکەین ئەمانەوێت بزانین کە چ گرنگێکی هەیە و بە شێوەیەکی گشتی و چالاکیانی کە لە هەرێمی کوردستانە بەڕێواچێت و باس لە کۆمەڵێک کێشەی دیکەکەین کە لە هەرێمی کوردستانە ڕووبەڕووی ژنانە بێتەوە بۆم بەسەر میوانداری زۆر بەڕێز نیاز ساڵح فەتاحمان کردووە کە بەڕێزیان چالاکن لە بواری ژنانە و ڕاستەوخۆ لە ئەستودیۆی بانی کورسادنی ساڵ لەگەڵماندان نیاز خان سڵاو لەبێت بانیت باش سوپاس بۆ ئامادەبوونت نیاز خان سەرەتا ڕۆژی جیهانی ژنانە لە پیرۆز بێت و ئەگەر بە شێوەیەکی گشتی باس لە ڕۆژە جیهانیەکە بکەین و ئەمە گرنگیەکەی لە چیە و بۆچی ڕۆژێکی لەم شێوە دانراوە بەیانیتان باش ڕۆژی جیهانی ژنان لە هەموو ژنانی جیهان و بە تایبەت هەر چوار پارچەی کوردستان پیرۆز بێت طبعاً گرنگی ئەم ڕۆژە وەکو وەزانن کە ڕۆژێکی جیهانیە و نەتەوە یەکگرتوەکان کە بڕیاری لەسەرراوە هەشتی مارس بێتە ڕۆژێکی جیهانی طبعاً لە ساڵی 1857 کاتێک شۆڕشێکی ژنان بەرپا بوو لە ئەنجامی ئەو کارە زۆر و کرێکەمەی کە لەو کاتەیە ژنان ئیشانتیە ئەکرد لە کارگەیەکی چنین و ڕستنا بوو بۆیە شۆڕشێکیان بەرپا کرد دژی ئەو نەعەدالەتی کە بەرامبەریان ئەکرا و ئەمەش بووە وەرچەرخانێکی گرنگ بۆ وەرگرتنی مافەکانی ژنان و پێداچوونەوە پێیدا بەڵێ خاتوو نیاز ئەو چالاکیانی کە ئەمڕۆ بەڕێوە ئەچێت لەسەر ئاستی هەرێم و عێراق و جیهان بەگشتی دیارترین چالاکیانە چین بۆ بۆنێوە بەڵێ من ئەتوانم لەسەر ئەو چالاکیانی کە لە سلێمانی ئەنجام ئەدرێت زیاتر قسە بکەم ئێمە کۆمەڵێک لە ڕێکخراوەکانی ژنان و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و دەستگای ئەکادیمی و دەستگای ڕاگەیانەکان و چەندین کەسایەتی تر بۆ ئەمڕۆ چالاکیەکی پێکەوەییمان هەیە کە چالاکیەکە لە بەردەرکی سەرایی شاری سلێمانی ئەنجام ئەدرێت لە سەعات 3 عەسر لە ئەو چالاکیەدا کە بە دروشمی یەکسانی لە کار و کرێدا بۆ ژنان و پیاوان بەڕێوە ئەچێت لە ئەو چالاکیانی کە ئەنجام ئەدرێت لەو کاتەیە پێشکەشکردنی وتارێکی ئەو دەستەیە کە هەشتی مارس بەڕێوە ئەبات بە ناوی هەموو ڕێکخراوەکان و بڵین ڕێکخراوە ئەکادیمی بڵین دەستگە ئەکادیمیەکان و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و ڕێکخراوەکانی ژنان و هەموو ئەوانەی کە باسم کرد لەگەڵ پێشکەشکردنی چەندین شەعر و چەندین سرود و چەندین گۆرانی کە تایبەتە بە ژنان و پێشکەشکردنی خەڵاتی یەکسانی کە ئەمە دووهەم ساڵێتی لە سلێمانی بەڕێوە ئەچێت و ئەمانەوێت بکرێتە نەریتێکی ساڵانە و لە مەودوا هەموو ساڵێک لە ڕۆژی هەشتی مارسدا ئەم خەڵاتە پێشکەش بە ژنێکی چالاگوان کە تێدەکۆشێت بە مافەکانی ژنان پێشکەش بکەین بەڵێ نیاز خان وەک خۆت ئاماژەت پێیە کەواتە ئەم گرفتە ئێستاش ماوە کرێی کەم و کاری زۆر بەڵێ ئێمە لەبەرەوەی چالاگوانین و لە ڕێکخراوەکانین لە ناو کۆمەڵگایین هەڵقوڵاوی کۆمەڵگاین بۆیە ئەبینین لە ئێستەیە ژنانێکی زۆر لە کارێکی زۆر لە کاژمێرەکانی کارکردنیان کە زۆرە کرێیەکی بەرامبەر بە کرێیەکی کەم یاخود هەموو ئەو بابەتانی تر کە تووشی ژنان ئەبێتەوە لە تەحەڕوش پێکردنیان لە شوێنە گشتیەکان لە شوێنە تایبەتیەکان بۆیە ئەمە زۆر گرنگ بوو ئێمە و ئەو کێشەیەش کە لە ئێستەیە بەرۆکی هەرێمی کوردستانی گرتووەتەوانێ کێشەی کەمی موچە و پێنەدانی موچە ئەمە جارێکی تر فشاری بۆ ژنان دروست کردووەتەوانێ و بۆ تە کێشەیەک بەڵێ باشە کاتە نیاز خان ئەتوانین بڵین بە شێوەیەکی گشتی دۆخی ژنان لە هەرێمی کوردستانەوە بەتایبەت لە پارێزگەی سلێمانیە لە چ ئاستێکە جیاواز ئەو کێشانی باست کرد زۆرترین ئەو کێشانی کە ڕووبەڕووی ژنانە بێتەوە لە هەرێمی کوردستانە کامانن بەڵێ طبعاً ناتوانین بڵین کێشەیەکی دیاری کراوە هەیە بەڵام بەگشتی هەتا ئێستا ژنان هەر ڕووبەڕووی کێشە و گرفت و ئاستەنگی ئەبنەوە هەم لە چوارچەوەی خێزانەکانیانە هەم لە کۆمەڵگا هەم لە
ميديا هم لا دز بلين سوشيال ميديا هم لا شواني كاركان يعني بويا كشكان اگر باسي بكين تأسج كشي جستي هر برامبر بلين برامبر بجنان اكري تنو تيجي دروني برامبر بجنان اكري كا اميان استيكي زوري هي لبروي ناتوان ريد بسلمين ريد كا ياخد اگر لنا خزانة بناتواني بلي ام كسا بونمون اگر جستي بي لي دياره يعني بلام درون يكا ناتواني ديار بي بوي زياتر اسا ام كشي برامبر بجنان بروكي جناني گرتو و جاري كتر لا دادگا كاندا ياخد كشتني جنان جاري كتر لا بناوي شرف و بناوي ناموسا حتى اسا جربوني هي شكاتني اسخان بدي اريك اي مو كاركي بو تشغرتو چونك زور جاباز لا كريت ك جنان خودي خوين يا خود رخراو كان يا خود هوشاري كمالغا اما بيوندي بچي وهي كبمشي وهي اخود هو كاركي بو تشغرتو اما هو كاركي اغريني نو بو نهوشاري كمالغا تاراده يعني كمالغا جاري كتر بمشي وهي لقل جنانا تعامل اكا ياخد پروردي خزانه كان كاما اساس ترين كيشيا لقل هندق لا تندو تيجي ياخد جروبا تنروا كان كانويت جنان جاري كتر بتنو ناو مالا كان يعني جاري كتر هوشار نبنو نزان ما فكان يعني شيا امانه همي واي كردو بيتو بو يو كيشان برستان وقت شالك لبهر جنانا اونيك بزانن يعني شونيك ديالي كراو خناو تشيك ديالي كراو هيك زياتر توندو تيجي برامبر با جنان بكريت شونيك ديالي كراو ني اتواني اما بلين لها مو جيهانا تونو تيجي برامبر با جنان كريت و بيقومان مرام لولات و طاولات اشتر بلا لولات طاولات اكتر اقوري لخزان بو خزان اكتر اقوري لكلتور بو كلتور اكتر لكو ملقا بو كملقا اكتر يعني قزاونا حيكا اما قران كاري بس بلا قران كاري تياها بلا بلا نياس خان تاتشان وکو رخ راو کانی جنان یا خود چالاکوانی باری جنان پیوندیو همه هنجی تانه لگر رخ راو کانی تر لعراق یا خود بلین لطاوی جانده بله ام وکو رخ راو کانی سلیمانی پیوندی زور باشمانه لگر رخ راو کانی بونمونه هلب جا هولیر دهوگ بیگو من لگل اوانی که لعراقان بلام ای لگل رخ راونی و دولت یکانی لگل رخ راونی و دولت یکانی شا بلا لگل اوانی شا پیوندی و کنتاکتی باش مانی و زور بی کارکانی جار اتوانی بلین بی یکو به همه هنگی اکره و تناند با پشتیوانی لمچاله که هشتی مرسی جاری کتر اتوانی بلین بشکل پشتیوانی اکان لرخ راونی و دولت یکانی شا لگل مانه نیاز خان تا چن لعن پیوندی تارکان هاو کارتان بون لا چارا سکرنی او چشانی که روزانه روبروی جنان ابنو بګومان او دزګانه یاخد او بربرات یعنی رسمي به بس بله او بربرات یعنی کتابتن با تونوتیجی رخرا وکانی کوملګی مدني کانټاکټ کی زور باشان لګل او دزګانه هيا بګومان هم هنګي کو زور کاری باش په کا وکریت بلم هشتا هر پیوستي به کاری زیات کاری زیات رو هم انجی زیات نه به وینده داتو ان شاء الله بله یاس خانی کې ګلوب ابوتانی کې لسته زور قسیل سره کې کارکردنی خانمان لبور جوازه کاندا لسته دا کارکردنی خانمان چونه؟ لیست داد کارکردنی خانمان اتوانیم بلین بشه که زور لخانمان ایانوید که هولی بده سینانی کاربن و بگو من لوی که کاری شان تاراده یک دز اکوید بلا مکو تم گرفته که لوی آیا که تکانی کارکردن زور بید که جیاواز لی او کاتانی که پیاو ایشید یا که یا خود او کری کل برانبر کار که داوری اگری جوازه لو کری که پیاده گری اگری لحمن کرده و تحرش بیکردن با جنان و کو باسم کرد هشت شهر ما ولش شونه گشتی کانو تایبتی کانه باشه هنگ جر باز لوا کرد که هنگ کاره که با جنان نگنجد اما تا چند راسته چون زور جا بینیم من که تک جن کاری که جوازه کات پیالن کام کاره با تو نگنجد لهرمی کردستان اما تاچن هیا و تاچن خانمان لبوهر جوازه کنه کارکن بله بیگو من اما هندک جار خزان و هندک جارش کاملگا اوشتت پیاله بلام او تاکه که خویتی که ازانه او کار اتوانه بکایا خودنا بیگو من او کاری که پیاوگ ای که لوانه منی جنیکیش بتوانم زور بباشتر بیکم بله نیاز خان متمنه دام بجنان لسر جنبواره کنده یا خود بین لسر جنب کرده کنده متمنی زیادری پیبدری اما کاریگری نبه لسر اوی که
او چه شو گرفتانی که روبروی به تو روزانه بشه و چی گشتی کم بیتو نتوانین بلین او و اکا که کشا کم بیتو بلان بگمان کاریگری هی با ستش کوتنی کومالگا بو نمونه اوی که اسای بینی بجورک لجورکان هوش کومالگا هوشیار بیتو بله کومالگا هوشیار بیتو بجورک لجورکان که وکو خود الله ای بینین اسا کجنا لناو که سیاسی بلین سیاسی کانی شابش دارن اما رولی که گرنگی هی لبروی جنا زور دو بدیقا کردکن بگمان اما کاریگری هی لسر پشکوتنی خزانو کمال گذاری کیتر. بله سانیاس خان اوی اما ای بینیم بتای بتی لبواری هنر ده. بله. لذور بی فستیوال جهانی کنده. ل تناند ل آهنگی برای وشونی خلاصه کنی اسکاریش. بله. جنان رولی کارانه. چه لبواری دریانان. چه لبواری نوسین. تناند ل هریمی کردستانیش که همچی خوش حالیه. بله. کمال کچو جن استاپیشنگن لبواری سینما لبواری شانو لبواری میوزیک بله که اما جی خوشحالی براسی بگمان و جی خوشحالی و امش بله. امانوید که جن بشه و یکی برچا بتواند همو او کارانم کارده لبوارکانی تریشا بله لبوارکانی تریشا بتواند جه دستیان دیار بید بله به هیوان نیاز خان لسرتا بس لوکی که هنه جار تندوی جی جی برام بر بجنانه کریا خود او موچه که باسد کل لکار کردناکاتی زور و موچه کم و او کارانی که هنه لخانمانی اما ایکن و رنگ لکمالگا تو انجلی بدره بلا امکار بو او کس نه گنجا خو بو خانم نه گنجت بلا میکد پیسته چون معنا رنگ کرتو یا خو چاک بکرتو هو شاری کمالگا لرگ چی اتوان برز بکرتو به گمان هو شاری کمالگا اتوان لرگ میدیا کان او جاری کیتر او بگوی کمالگا بینو کا گرنگا جنان پیگی خویان هبه و کاری خویان هبه اتوانین لرگی براستی دسالات و حکمت جاری کتر پشتیوانی او جنانه به یا خود کاتی که جنگ رو بروی کشه ابه توانه حکمت و دسالات و تنانه دادگاج پشتیوانی لجن کات زور باشا کاتا نیاز خان دو اقصو پیامی برستان چه لسر روژی جیهانی جنان و لگل او کشو گرفتانی که رو بروی جنانی شبه تا من دوباره روز جیانی جنان پیروز اکم و دوا کرم که همو جنکان بتوانن کارکانیان زور به باشتر لوی که استهیا برو پیش برن و هیچ شتگنیان وستاند و اوان اتوانن همو اوشت باشانی که لکمالگای پیویستا شان باشانی پیاوکان بتوانن بیکن و بردوامی پی بر امش با هیوان زور سپاس با نیاز صلاح فتح چالاق لبواری جنان سواز بو ایکم بانی لگم مانا بود و کمالای زنیری زورد بینه سواز تکنیز سواز بوم دفتا سکتو بینه